سلاوتان لێ ببینێرانی ئازیز و خۆشەویست بۆ قسەکردن لەسەر مێژووی کورد بە تایبەت لە سەرەتای سەرەڵدان و پەیدابوونی شارستانیەتەوە میوانداری زۆر بەڕێز کاک سۆرانی حەمەڕەش دەکەین بزانین کاکە سۆران بە دەرکردنی کتێبێک جگەل لە کۆمەڵێک بەرهەمی و کاری تر چی لە هەگبەکەیە سەبارەت بەو هەگبە کۆنا دێرینەی کوردستان ئەمڕۆ لەو بەرنامەدا بیخاتە ڕوو کاک سۆران زۆر سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ئێوە کە ئەم دەرفەتتان داوا بە من بۆ ئەوەی بابەتەکان بخەمە ڕوو کاک سۆران حەزەکەم هەر ناونیشانی کتێبەکەی جەنابت بکەمەوە بە پرسیار بپرسم بڵێم کورد کێیە لە ڕاستیە هەر وەکو خۆت بەڕێز ئاماژەت پێیە ناونیشانی کتێبەکە کورد کێیە پرسیارێک کە وا بزانم زۆربەمان وەکو تاشی کورد سەرقاڵین پێوەی منیش وەکو زۆر هەر تاشێکی کورد لە تەمەنێکی زۆر مناڵیەوە ویستوومە بزان کورد کێیە ئەمە بەشێ بۆ لە هەوڵێکی شەخسی خۆم بە تەمانە بووم کتێب بنووسم لە تەمەنی مناڵیە بەس لە تەمەنێکی گەورەیە ئەمە بوو بە پرۆژێک کە لە ڕەچەڵەکی کورد کۆڵمەوە شێوەی کارکردنی ئەم کتێبە جیاوازی چییە هەرچی ئەو شتانەی کە لە ڕابردووە هەندێک جار بێ بنەمای زانستی خراونەتە ڕوود و سەبارەت بە کورد بۆ نوونە کورد هێند ئەوروپیە کورد ئاریە ئەمانە هاتوون پرسیاری لێکراوەتەوە ئایا ڕاستە ئایا بەڵگەنامەیەک هەیە پشتگیری لەو بۆ چۆن ئەم کتێبە هاتووە لە سەرەتای شارستانیەتەوە لە کورد کۆڵاوەتەوە ئایا کورد کێیە تەمەن دوای چەندین ساڵ لێکۆڵینەوە لە ڕووی زمانەوانی لە ڕووی ئاینی لە ڕووی تێکستی مێژوویی وە فێربوونی سیانزە زمانی خۆخۆ ئاشناکردن لە ڕووی هەندێک جار ڕێزمانەوە لە ڕووی فەرەنگی سیانزە زمانی مردوو و نزیکەی بیست زمانی زینوو کارم کردووە بۆ ئەوەی لە بنەچێم کوردە ئەم نەتەوە دێرینە تێبگەم بەڵێ کاک سۆران کۆنترین بەڵگە کە جەنابت دەستت کەوتبێ لە ماوەی ئەو لێکۆڵینەوەی کە کردووتە کتێب و بڵاو کراوەتەوە کۆنترین بەڵگە چییە لەسەر مێژووی کۆنی کورد دەست کەوتبێ کۆنترین تێکس لە جیهانە کۆنترین نووسین زمانی سۆمەریە لە ڕاستیە زمانی سۆمەری نەک بنەچێت زمانی کوردیە زمانی کوردی خۆیەتی واتە ڕستەمان هەیە هەتا وەکو ئەمڕۆ بێگۆڕان دوای 5000 ساڵ ڕستەکە لە ڕووی ڕێزمانەوە لە ڕووی شەکاریەوە هەمان مانائێن نەگۆڕاون دەکرێت نمونەمان بیت بۆ نمونە کە تەنانەت ئەمڕۆ کە قسە ئەکەین بۆ نمونە وشەیەکی وەکو ئای خوا لە بەڵا لامە بەڵا سۆمەریە لا کە لایەیە ئەمە سۆمەریە ئامرازی من ئەوان لێن مو ینی ئامرازەکان و وشەکان وەکو خۆی ماوە خوو یاخود وشەیەکی هووری ینی هەموو قسەیەکە ئیکەین ئەمڕۆ ینی ئەگەر کۆمەڵی نووسینم بۆ بێنی هەمووی سەیرەکەی سۆمەریە بۆ نمونە من هەندێ ڕستەی کوردی ئەمڕۆت بۆ تەرجوماکەم بۆ سۆمەری مەسەن ئەگەر بە کوردی ئەمڕۆ بڵێ باوکم بابم دار سافەکە ئەگەر تەرجومەیەکی بۆ سۆمەریە بێ بە پاپم و دوور سوپ ئەکا کردار شوێنی ناو هەموو شتێک ڕستەکە بە تەواوی سۆمەریە ئەمە هەر لە تێکست و لە ڕووی ڕێزمانەوە هاوبەشیمان نییە بەڵکو ئەو فەرهەنگە سۆمەری کە هەبووە هەتا وەکو ئەمڕۆ ماوە لە تێکستی 1150 ساڵ لەمەوبەر کورد بە تەواوی ئاماژەی بە ڕەچەڵەکی خۆی کردووە خۆی بە سۆمەری زانیوە ئەو زانستە کۆنەی خۆی بە خاوەنداری ئەو زانستە زانیوە و چەندین بەڵگە کە هەمووی تەبن لەم پرۆگرامە ناتوانێت وردەکارێکی لە کتێبەکایە کورد خۆی بە خاوەنی ئەو شارستانیەتە زانیوە بەڵێ کاک سۆران ئەی دەنگە سروشتیەکان تا چەند جەنابت توانیوتە سوودیان لێ بکە من بێگومانم سوودت لێ بینیوە لەبەرەوە دەنگە سروشتی دەنگێکی تەبیعین و لەناو هەموو زمانە لەناو هەموو میلەتانە هەن مەسەلەن بۆ نمونە دەنگی وەڕینی ساگ یا هەر دەنگێکی تر پەیوەندی ئەمە لەگەڵ ئێستا چۆن دەبینی سۆمەری بۆ لەگەڵ کوردا با بڵێن ئەو دەنگانە بە نمونە مەسەن سەری لە زمانی هوریە بە مانای کەرەگرێتەوە سەرێکی دەنگەکان ناوی هینەکان ئورو لە سۆمەری و لە هوریە مانای سەگەگرێتەوە کە لە وەڕەچێ هەر لە نزیکە لەوە ئەنجا هەر ئەوە نییە مەسەن وشەی وەکو ئایش ئەوەم کردایە ئەمە بە دوو مانا بەکارین ئایش بە وەکو خۆزگە یا وەکو وەکو نەفرەتکردن بەکار هەردوو مانەکەی لە زمانی سومەریە وەکو خۆی ماوە تەنانەت لێلێ و لۆلۆ و کە هەموو پێشەکی گۆرانی کوردیەکانی ئەمڕۆ سەیر دەکەی
بنفسكي هموي سومرية تنا شين كردن لاي لاي أكين أمنا نعلم زور جار أم كتابة أبيب لكاتي كار كردن أبو بشتيشي شخصي خوم لاي لاي سومري أمانا هموي تنانت غازن دكر دكان يعني كغازن ديان كردو لنا عدالتي سومري كان فنان بردو بوشي بخوا عدالت خوا عدالت لاي سومري هتاو بخور سومري كان اي وتو يعني ريك ترجمة كي لفرهنگ سومري يعني ای هتاو یعنی دوای 15 سال گازنده کانیش من همان شده با لداستانی گلگامیش هیچ بلگه یک و سردائی که دست کوتو باز لکرد بکای باز بونمون لزمانی و شکانی کردی بکای خوی اوی شکل لداستانه کن براسی چندین داستانی سومری اگر باسی وشه کرد که مثلا پاشای نوچه که امرو پیلین جزیره لرابردوه پیانو تو کردیان یا کرده هر به همان لسردمی یونانی کان پیانو کردیان یان پاشگیری ناوچه چون علی کردستان تو علی گرمیان همان او یان همان پاشگیره پاشای ناوچه کردیان که جزیره امرویه نزدیکی 4000 سال همون پی نای شر کرده به زمانی هوری شر یعنی سر کرده هر کرده یعنی سر کرده کرده یعنی وکونه وکونه توا ایمه بنه چکمان اگر ری تو بو ناوچه جزیره و او ناوچه بوه لسره تای شهرستانه تو بود کرد اله و ناوچه ابسه تو با کشتی که اینو حو اما هموی او داستانه کنانه که ای باو با پیره ایمه ایمه لیو سر من حال داوه لیوه و شهرستانه تا که حتونه تا خواره بو اگر توزه لبابتی پرسیاره که اسمان داره و اگر سیری بلگ ارکیولوجی کانی ناوچه بو نمونه جزیره چرموب که شونه هی پیالن گرناوو که لجر شاری اورفا 12000 سال تمنیتی و حتی به براورد به مصری که نزدیک 1000 سال پیش شونه حرکانی مصرن لیره دا نوچه شونه دوزراو تو که پرزگیه چی دیرینه 12000 سال تمنیتی نخش و نگاری وایتی یعنی بو با مایی سرسورمان نکر بو ایمه بو همو جیهان که چون 12000 سال پیل ام شته بو سیره کی داستان سومری کانیش همو خوی اگر رنه تو بچوه با او ناوچه من طبعا لکته بکا ورده کاریب شاید ناوچه که لای ارفه حتاوکو سنجار ناوی سنجار لسرچاو سومری بابلی تورات کرد تا 400 سالان پیش بناچه خوی با او ناوچه گر رونه تو یکی لشار سرطانه کانی شاری شنگاره که لسومری پیانه تو شنبور لطوت ارده پیالن شنار اما هر قاعده کنه گانه جرینو هر او رابر دوین چه دابو نریتی که لسردمی کنه هبو استش جناب دیبینی مثلا لتکستکانا جناب برچاوت کوتو و رید لیان کوتو تماشا ده که استش بونی انا ریه لکردوستانا او جا لهر پرچه کابی و لهر دیالکتی کابی لراستی ها وکو پیاموتی کردوستان وکو موزخانه شی رابر دو هایه کردوستان موزخانه همو شهرستانی کنکانی مسوپوتامیا اوی که پیلن اناتول کردوستانی باکور هر دوباره که نوی اوین بو نمونه یکی چش لسومریا منه امروپیالین من هر یکی چشه یا بار ببار امالین دوبار کر یعنی چشه که زیادتر قباره به همان شو لای سومریا کن ببور نایی هاتوه یا خود جماره چل که جیانی امی تواو یعنی کنترول کردوه جماره چل لزمانی سومریا وکو وشن نماوه بلام جماری که پیروز بولای اوان نایی خواهش بو حتی او بوم رو در بعض نبینم جماره چلی بوم نادرکین که یه چمری چلی بوده لناو نتوکانی درو من بکنی ما و بلا لای ایما تنانت لدیکاتکانا علی چل کس نویش بکی یا علی بچل قرآن یا علی دوای پارو چل دوای ابو بوده دوای خواردن چل پارو سنتا درویشکان که اصلا خلوتو با پاگونو علی چل جار آوکی بخوده یعنی دیاری من هی بنایی چلو چیا من هی بنایی چلو لناو یارسانه کانو لناو از یکانا ججنی چلی هاوین هی لناو مثلا چلتن هی که لناو از دیو یارسانه کانا دوباره ابیتو همو اوشتان روژانه ماون چندین شتی تر که لکتی بکا اماجی پیکرا و سیره که همو دابونه دیتا بول مونه امرو که هوایک ید گرمالین چی علی گرهات بله. اما خواهی گر بوا خواهی آگر لسومریا گر گره پیاله بله. امالا این گره هات لرابردو ها لبن لبوچولی چیو هاتوا ام هوای خواهی آگری نیره بو
که هوایی که سردی الان شمال هست شمال شامل خواهی کاشیکان امانه وشکه بکردی امرو شامل یعنی گوری شخ امرو که هوایی که سردی الان شمال هست چکه و پیمانوان بولارم اما خواهی شاغی نیره اما شاید شد زمانی عربی اکرانه بشیمال بلام بنشکی ون بو اما بش بشکانی معنه الان شامله یعنی برزایی چه و بزا عربایی او شکان ورگیر تو چکه بنشکی هموی لکردیه گره که کشه شهرسکی تیوالا نایوی چلانه بله دستینو لی قبالکانی هورمان چون قبالکانی هورمان کوتونه تا پیش چایوی جناب لو تکستانی که لیسان دتوانم بلیم بینی وید در راستیه ام هنده بلگنامه هیل سر کرد هنده شته بون مونه لکریسیانتی هنده من کتب هیل سر وردکاری جیانی کردواری کتبه که پیشوی پیش مصر قوالکن کتبی که وکو کسی که دینواری فیلسوفی که کرده زانه که مزنه کتبی لسر ماتماتیک لسر استرناسی خلچی نزیک کرماشانه یکم کسی کتبی لسر میجوی کرد لسالی هر سو شستانو سیوه کتبی که هیل سر زانستی روگناسی کنترین کتابه که من پر ریچی ملانه و پر ریچی اصلی کتابه که لیره اما جم پیگو اینجا بینو سر قواله کنیم اما دو چند دوکومنت یکن کساتی که کرد بناوی سی سعیدی کردوسانی اما که دکتور بو خوی لسالی 1915 امانی لهو رامانو بردو بو انگلترا لوی فروشراوه لشویرگ لوی حال جیراوه لوی لکولینوی لسر کراوه لدوتوی کتبه که با چای خود بینی میتونه من نخیر کتبه کم هیا که ریک فوتوکوپی چرمکی کردوه سی بشن که با پهلوی و بزمانی پهلوی و بزمانی یونانی نسراوه بیتا نچه کردوسان زور دولمن بوه لشان بشانی زمانی کردی زمانی تری پی نسراوه بون مونه یونانی که اناتون کاریگری فرهنجیان لسر ایمه بوه پهلویکان کل روشالات بود پهلویکان فرض نیم نتویه که سرچاوه اسلامیکان وکو نتویه که جیعواز لفرض معامله لگه سرچاوه کریستیانیکان وکو نتویه که جیع امانه لروشالات ایرانی اولاتی پیلین ایران لیا جیعون جا او دوکومنت بودو زمانه نسراوه هم ده وردکاری جیعانی تیاد درکوه که تا چرا ده آستی نوسینی یاسایی 2017 سالان پیش چنه علاز بود بود مونه که زویکه افروشه الام زویکه افروشم با گیزو جاو هموشتی که یعنی بو اوی سپیده امزایشی تیه واللهی ناوکانی لسره بو معنی امزای امرانه با معنی مور کردنو شایدی لسره بس وردکاری که بله وردکاری که تیه هرو تکستانه نه تکستی ناو چی کرکو ببینی براف که من زور جالم واللهی ام حق شرم لخو من بکن ام فرهنگ دولمنده من هی تکستی نوزی کرکو چی امرویا پیشوی آشوری و نتوه بلین بگانکن لروشالات و بگنم ناوچه او ناوچه چی هوریه خوش وقتانه اروپیکان حال کردنی چی هن کرد ام تکستانه پارز را عمل چنگ تیبه که همه وردکاری جیانی روژانه هن چون اله اونه برگنم اراب فلان شاید فلان موری شکل زور خوشه اما همونی لسر برده بینی چون لرام دهاتو اتوانی امانه زینو کینه و امانه جیانی ایمه با چون جیانی چوار زر سالان پیش برازی کم نتوهه لسر زمین وردکاری جیانی هبه براستی یعنی ما وردکاری که زور گرینجی رابردو مانه که لمیجوی نزیکانی مانه اما رابردو من زور دوله مانه چون باسی هزبانی کانت کرو جنابت بطابتی پیوسته بم نوچه که ایما ایتیاد دجین پایتختی کردستان که او رو هولیره بابا شونی من ایما وکو پیشوتر هر اماجی پیکم الان ایما ون کراوین ایما ام هفته ام نو سالی دابش کرنه وایلی کردوین رابه هیز ناکین و یعنی سیره که ام همو کساتیه گورت هیا جا هزبانی کان بو میجوی کرد زور گرنگن چند کساتیه گل کردوسان لکولنوی لسر کردون بلان بده خو تینه گیشتون و از انما دولتی که سردمی اسلامه لراستی ابنه چی دولت که بناوه دگره تو بو سردمی هوریه کان بلان لسرده یکمی زعینه و وقت 2000 سالمو پیش کمال دوکومنتی زور من هی لسریان وردکاری جیانیان چون حکمرانیان کردوا امانه بو نمونه حتی اسرائیل هاوکاری جولکان یعنی کلو 2000 سال پیش جنگان برانبر جنگی که هاو بشی نیوان بلین هزبانی کان و جوکان لدشی رومکان کراو هنده لدیلی پاشای هزبانی لخیزانی هزبانی کان جیراو براو با روم همو جو اسیرکان کجراون کچی هزبانی کان نکجراون بو دسالات دار بون رومکان و سیانه امانه و کبارمت بیالنو و کارتی فشار بکاری بیرنه داتوا
وردکاری زور دوز را تو لکته بکار مجبوری پیکر بود مونه گوری هلنای ازبانی او گور امرو ل مزخانی لوفری جهانی که 2000 سال تمنیتی وکو خوی چکل برد حال کرده او وکو خوی ماو هزبانی کن بایم زور گرنگن او ناوچ او پیوندی زمانوانی کلنیوان هولیر مثلا تا قلازه تا رانی روح تا مکریانو اما مثلا شیوی جامانه بستن شیوی گورانی وتن که هاو بشه لراستی با او آگر ره تو زور جر بون مونه لبابتا که دیسانو لام لازبانی کن یه موس مثلا هوره من که لهوره کولیو ما توسیره کن پیوندی با ناوچه دا صلاتی میدکانو هی بیت که لم ناوچه ام حیران و امشتانه او تره حتاوکو مکریان اما پیوندی به زبانی و معنی کانو هی موسیقا کن که ناوچه فرهنگی هی هموی پیوندی بر رابردو هی لراستی هم بله ایمش هر ناچارین یعنی به هوی چری بابتا که و پرسیارکا من توزیک جیاواز بن بله افرد لمیجوی کونی شهرستانیتی جیهانی و کردی ها بطایبتی چون باز کراو ادکری مشانازی با رابردو افرتانی خومانه و پینو کن نتوی کرد پیشوتو پرسیاری کرد باید لو شهر ولامیون باید تو رابردو چون ماو تو امرو لراسی هنچه لو کارکترانی که اوروپیکان هاتون سرن جیان ناو با نمونه من چندین بلگنامه میناو که هتاوکو سالی 907 به هیت جورک سرداپوشین لناو افرتی کردانه بوا کلاو ها بوا بمبستی سرداپوشین نبشه بوا لجلو برگ و دابو نریت من اما دابو نریتی که نوی هاتو تا کردوستان و با بلگنامه ابینید افراد رولی ها بو بدر جایی میجو لناو کرده کسانی که وکو فاطمه رش سالی 150 اروپیگان که بینیان افراد هزار پیاو لدوهایتی حبسان چوکه لأروپاش دیوانه بو اما هر اونیه مثلا کسانی که وکو عادل خان حفصه خان ماما رشی چندین مثلا لناو یارسانه کانا چندین کسایتی آینی که پیرجوی آینیه همان که شعرکانیان شورت ناو سرنجامه و سیرکی هموی افرتن افرت همیشه رولی گوری ها بود ناو کردواریا او رولی لراستی بنچکی من بشکم داناو با او رولی که پیوندی بر رابردوه ناو سومری، هوری، گوتی او رولا دوباره با تو کچی سیرکی نتو ناموکان که تازه هاتونو که آشوری اکدی نتو سامیگان سیرکین با تواوی او فرهنگ لای اوان جاوازه یعنی با پیچوانه یکوی با تواوی لای اوان افراد با هرچو بزو شوی کر حجاب کرا شلاغ لافراد دراوه افراد لگل پیاوه ببین را لقصره با تنها این کشتن یعنی او فرهنگی امرو ای بینین ناو کردواره تواو کری او رابردو بوه باش یکی یعنی ویستو من همون روی کو بود پسل مینم که اویل رابردو ار روی امرو لکردواری او تا هتاو که امروش بردوامه بله کواتت درکوید اوانی که هیچ نبون مثلا بونمونه است خوانی زور دولتی لوانی با بولم اگر گوره گورش نبی خوانی دولتی خوان بس او پرسیاره لجناب تکم که میجود دراسات کردو خوندو تو بو مثلا بون مونه تا است کرد نیتوانی و دوای میدیا کم بیتا و دولت من هر بلگرامی که زور خوشت بو بازه کم 1150 سالان پیش ابن وحشی باسی کردکا کتبه که باسی الفوبی کردکا الفوبی کردی ده ناوه لگل الفوبیا که اکل اکتیبه که ما هیا الفوبیا که زور یعنی سرنج را چش 1150 سالان پیش کرد چون نسیو دی بس یه وقت که الله کرد لزانستی کشتوکالا بتوانا بوا لزانستی کشتوکالو تایبدمندی روکا لکلدانی کان گرنگتین و خوی کلدانی بوا دان بوانه امجا الله اکتیبی کشتوکالی کردی که اکتیبی لسه درخو من نسیو کرد تجمعی که با زمانی عربی الله با اوی مروایتی سودی له او سردمه ای مکتب من لسر زانز نوسی و کاملات جگلیونن اللی زکان لعنه با تیروکوانی نوا بیکو اصلا هر نه انزانی و معنی زانز با معنی که ایم معمالا من نگل کردو براسی بشه که من بشه که گوری کتب کم دانه و با ام چشه که چون ایم ام هموشته من هی که چی فخری پیون و هن لیکر دوین فخر با خواه منو نکین مثلا کسایتی که وکو نظامی گنجوی من همیشه یه نمو چونکه لازربایجان که ولاتی کردن بوا لوه سیرکی پولی بناو دروس کراوا پاری بناو دروس کراوا قبرکی کراوا ببینهشی گوره هیکلی بو کراوا که چی ایمه نالین کرده خوی لشعر علی کردم نک او سیری که ایمه چی من ابن خلقانه هی ابو هجای هزبانی که خلچی ام ناو چه میجوی نوسی و ازی زریر که فلسفه که خلچی ام شعری هولیره امانه یم نه ناسی بن یعنی کسی که وگو بن خلکان یا ابن اسیر یعنی لجمارنن او نزورن اما مو اینا
اما بشيشي ام شيشيشيا اما جلوي نتواتي ما منكرتوا يعني ام كتابه دوزينا وكان يم كتابه بو نمونه دوزينا وكي وي ميدكان بكردي قسان كردو الدبو بو بو بسر ديري حواله كان شي ما شانا ام رب الزور ات ام اما بخلق راب يعني اما لاوروبا بوايا بالرواك دبو بشيشي جورا بلا اما وين لكردوين هر اوانيه ملك تبك بشيشي زور مدانا شلون ميجي كورتيك شو کمال هوکاری زوری هوکاری سیاسی هوکاری چون بشه که زوری فرهنگی من لجر نایی فرسا بحالا بحالا نسراو اما انا یا ام افسانه آریه کن چون سری لمجونوسی کرتی گاوه که سردمانک سدان زیادتر نزیدی سال سال خوی بکش به افسانه آریه هم سرخال کردو که بنا چه زنستی نیه که چندی بلگه نامه خراوتر دورو دیجه که چون ام میجوه من تیک دراو حتا که امروش بردوان مرت وکو پیمودی لطمانی که زور منالی شد لسر بنتی کرد خوانم با وکو آرزو وکو ویستی خم بالام ازیاتر لچوار سال بتهای بد خم ترخان کردوه بایا خم فری سیانز زمانی مردو کردوه و لسر بیزمانی کنیش میکرد هرچی تکستی عینی کنو تکستی لسومری عیونانی هرچی تکستی کنه اتوانم بلم اصلا اشیف بکم هیا هیکتی بی دیرین لوانه بروانا كم سنتري كردولوجي هيبت يشغل هيوا كانت اوي ام بياما بقات لاي زانست خوازاني كردستان يا زان كوكاني كردستان بغشتي بس رقاي بقا باشتر بو كرد ام رولي ايوا كان ام رو ام بروغراما كان بشكل رولا كيوا كهوكاريه كن لقاني ام بياما بلا يريد اكو تعينه ابي اما بردوان بي تو که با بالگو سلمان دوتا میده کن تیانو تراوا کرد زمانه کن با کردی ساکه اما ابی کنفرانسی که ببجیره کنفرانسی به حسب ام شعرانه چندین خلکانی لکولای چندین زنکو منه کاری اما کاری که گوره اما کاری که من زور زرالم علم گردنی خو مازاکت برامبر ملته کم اوی لطوانام او برامبر ملته کم کرو هچیم هی خصومتا دو توی کتابه که بس دوای اما هی ملت کما اما هی منی اما میجوی ملت کما ابی کره با انگلیسی بونمونه من نه اتوانم بیکم بلنزی بس من تنها کسی کم پروژه ترم زوره ابی کره با ترشی بکره با عربی بعد جایتی بکره با بزن این راست افتانه یعنی کنفرانسی که اگر کسانی سومری ناس کسانی هوری ببینن اما ام زمانه براستی بوچونی اروپی کان برانو ناوچه که اگوره یعنی بوچونی نتوکانی دورو بر بران برای ما اگوره خوش من بران بر خوبان نوشی تر معمال اگر خوما ناکه لوانه زور درنگ بی بو هنده کار که تا ایست نکراو درنگ بی بوی بلام کم ترخمیه که لشوده ببینی جناب کم ترخمیه که بشه چی وکو بند دایم هرواه الموخ گورتین خال دابش کردنه ایما نوصال دابش کردن دسو پلی کردیان بسوده و سچوار نتوان کردو با آغا بسر ایمو که آغای ایمه نبون هرگیز لم نو سالا ایمه کارکتری نتوی منون کردو ایمه ام هموشتمان هیا تو 1150 سالمو پی زانستد نوسیوه کم نتوه لأوروپا نوسیویتی اصلا کم نتوه هیا که امرو ناوی نتوه نوکو نتوه باز کرابن امرو ایمه بگوان لیه کردویم بگومانی لخو مانی یعنی اونا لاوکان من گالته به کوردبونی خوین گالته به فرهنگی کوردی کن فخر به کوردی و نکن وان لیکردوین تو وزیری چی هتلر اماجه بو اکاله هند دروب که حتا خلد بر رواب یکا لراسیه سری گرتو هند دروب برانبر کورد کراوا برو برو تکسی میجوی ولاتی پیلن ایران لسر کورد کنه رو بزید به کورد دهتو عربکان زور جاله برو رو ایران که سیره که خواری و عراق لرابر دوه بزمانی کردی قصه کراوا حتی وکو ازرائیل جا امه او بلیمو امه فرهنگ کمان مون کراوا و این لیه کردوین برو من بخوا من نما انجا کمو کور ریکش لوایا ایتر ببوشین من کاتی با آگابونه کاتی اوی هستی نو ایتر چی تر نخوین هر چاور ریب کین قشزر دیل اروپا و بی پیمان بلکین و براسی هنده حالا کراوه لأوروپا جاری و برانبر ایمه زور جار بروه من بخو منم توزه بروه بخو من بکینه و توزه قیری مثلا بون مونه هیچ نتوه هنده کرد لموسیقه دولمانیه من او که تا هسته کم نتوه کم ریزی خوی اگره که هوری جاف و هوری کرماشان و هوری قلغان و امانه نسره و لکولینوی لسر که او که تایی که سیاه چامانه
لە سنتەرە کانی مۆسیقای کوردستانە خوێنرا مناڵەکانمان بەوە گۆش بکرێن بزانن ئەمانە زانستن ئەمانە فەرهەنگن مێژوومانن ئەو کاتەی لێکۆڵینەوەمان لە خۆمان کرد من دای ماڵم قسەیەکی بە کورتی پێدەڵم قسەیەکی ئەرستوێن وەڵە خۆت بناسە مرۆڤ کە خۆی نەناسێ ونە کورد خۆی ناناسێ لەبەرەوە ونە ناتوانێت مامەڵە لەگەڵ ئەمڕۆ ڕادەهاتوان دوا پرسیارم لە جەناب دیکۆمێنتکردنی ئەو بەڵگە کۆنانە هەرچەندە دیکۆمێنت کراونەوەن ئەو بەڵگانە لەگەڵ ئەم بەڵگانەی ئەمڕۆ وەکو جینۆسایدی کورد و لەناوبردن و پاکتاوی نەژادی کوردی ئەگەر لەیەک بدرێن و هەردووشیان وەکو بەڵگەنامە بخرێنە بەردەست بۆ نمونە نەتەوەیە گرتوەکان یعنی تۆ بڵێ ئەوان هەر بێوەڵام بن بەرامبەر بە نەتەوەی کورد ڕاستییە ئەگەر بۆیە منەڵم ئەگەر بۆ نمونە زمانی سۆمەری بە زمانێکی مردوودانراوە ئێستا سەر من کتێبی ڕێزمانی سۆمەری ئەڵێن زیکەی 3600 ساڵەوە ئەم زمانە مردووە کەسی سەیرەکەی لە کوردانە کوردستانە قسەی پێکرێ ئەگەر ئەم بەڵگانە بسەند مێنێ سەیرەکەی پەیوەندی هەیە بۆ یەکەم جار لە مێژووە کەسێک جێک پەیوەندی زمانی ئینگلیزی و سۆمەری و کوردی سەیرەکەی سۆمەری و کوردی یەکن بەس ئینگلیزی یا ئیتاڵی یا یۆنانی ئەگۆڕێ ئەگەر ئەمە بسەند لێ مێنرێ لە داهاتوویەکی نزیکە خەڵک جێ لە ئەوروپا خۆی فێری کوردیەکە بۆ لێکۆڵینەوە لەسەر پرۆسەی گۆڕانی زمان چونکە زمانی هەندوو ئەوروپی لێرەوە گۆڕاوە جا ئەگەر ئەم زانستانە بسەلمێنرێ ئەم بۆچوونانەیەم کتێبە کە هەمووی بە بەڵگەوە کراوە بۆچوونی جیهان بەرامبەر ئێمە گۆڕێ ئێمە یعنی جارێکی تر ئەو خەڵکانەی کە لێکۆڵینەوە لە ڕابردووی شارستانیە دەکات یەن بۆ ئەم ناوچەیە زمانەکەمان کە بەشێکی گەورەی فەرهەنگەکەمان هێشتوومانێتەوە ئەبێ بە مایی سەرنجڕاکێشان بە شێوەیەکی تر مامەڵە لەگەڵ کوردا ئەکرێ ئەمە کاریگەری سیاسی ئەبێ بۆ نمونە ئەمڕۆ کاچی لە بەغا لەگەڵ لایانی بەرامبەر دانیشی ئەگەر تۆ بزانی سۆمەریت سەلمان دەبێتت دڵنیابە ئەوانەی بەغا کە ئەزانن لەسەر خاکەکەی تۆ دانیشتون ئەمڕۆ کە دانیشن گفتوگۆ لەگەڵەکەن ئەگەر تێبگەن لەسەر خاکەکەی ئێمە دانیشتون لە بەغا مامەڵەیان نەگۆڕێ بۆچوونەکانی ئەم کتێبە بەڵگەی لە پشتەوەی ئەگەر سەلمێنرێت و من دڵنیام هەمووشی کە وەکو پێم وتی هەمووی سەرچاوی هەیە ئەی بینی کە جیهان و خۆشمان مامەڵەمان لەگەڵ خۆمان نەگۆڕێ بەڵێ کاکە سۆرانی حەمەڕاش مێژوونووس هیوای سەرکەوتن بۆ دەخوازین هیوادارین لەو کارە پیرۆز و جوانەدا هەر سەرکەوت و سەرفراز بیت زۆر سوپاس بینەرانی بەڕێز بەم جۆرە کۆتایی بەم بەرنامەیە دەهێنین تا بەرنامەیەکی تر تا دیدارێکی تر بەخوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ